های بە قوربانت بم ئەرێ وەڵڵا. های بە قوربانت بم ئەرێ وەڵڵا. بەخێتەکە دەی بابە دەی دەی کاکە دەی شێلغام شێلغام شێوەلغام شێوەلغام ئەوە نازارەوە ئەو شێلغەمی مەغمورێ کوڕم بخۆ بخۆ. بای چەندی؟ های بتخۆم وەرە وەی لەسەر سەری خۆم ساردیان گەرم بی هەدە لۆ نارێ شیرتێن بی وەی لەسەر سەرم ئەوە شێرغەمەشی نازارە ئەوە شێرغەمی دیبەگەی دیبەگەی دەخێ پێداکە دەی کاکە دەی چاوەکەم یاڵا شێوەلغەم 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 نازارە نازارە هەرێ وەڵا نەوەغم خۆێ بخۆێ. یاڕەبی خودایە لە گوناهی داک و بابمان خۆش بی خوایە ڕەحمیان پێ بکەی بە بەهەشتی پان و بەرینی خۆت شادیان بکەی. ئەی خوای گەورە و گران ئەو کەناسانەی کە تەنەکەی خەرکی تۆپ تۆپانێ پێ دەکەن و زبلەکەی جوان بەتار ناکەن و دوایە تەنەکەی لەو لای فڕێ دەدەن یاڕەبی خودایە بیان گۆڕی ئەگەر نا هیدایەتیان بدەی خوایە وایان لێ بکەی بە ئیشی و بە یانی ئیشەکەی خۆیان بە دلسۆزی بکەن خوایە گیان لەبۆ خاتری گەورەی و عەزەمەت و جەبەروتی خۆت ئەوانەی بە ڕۆژ گلۆپی بەر دەرگای پێ دەکەن یاڕەبی خودایە وایان لێ بکەی گلۆپەکانیان هەموو بسوتێتن. یاڕەبی خودایە بارانی ڕەحمەتمان لۆ ببارێنی خوایە گیان ئەی ڕۆژێ هەندەک هەور هاتە سەر هەولێرێ دڵمان زۆر زۆر خۆش بوو هەموو شوکرانەمان کرد و بەس لە پاشان نازانم لۆ هەورەکە ڕاست ڕۆیی چۆ لە لای پرزینی بلۆ وێندەرێ بووە باران ئەوجە نازانم بە گوناهی گوناهکاران بوو چ بوو یان ئەو ئەو تاجیرانەی دەچن شتێک ئێکسپایەرمان لەبۆ دەینن نازانم مەسەلە چ بوو. یاڕەبی خودایە ئەوەی مەسڵەحەتی ئەو مللەتەی ناوێتن ئەو خەڵکەی ناوێتن خوایە ڕووی ڕەش کەی خوایە پشتی بشکێنی لە قوڕە سۆرەی گیر بکەی پێی لێ دەرنەچیتن یاڕەبی خودایە خۆشی لە خۆی نەبینیتن هەر وەکی خەمە گڕووی لێ بێ گڕووی بکەی وەکو چەقە پیسکەی لێ بێ لە دایمە لە کونان بژیتن نەوێری سەر دەربینیتن. شەوەڵغەم شەوەڵغەم خلە وەتوی واسعت ساردیان گەرم بی. شەڵغەمی ناخۆم. ئەی چ دێکە؟ کا پارەکەم. کورێ ئەوە لەوە کورێ کورێ چم فرۆشتێ تا پارە لۆ دانیەم. کورێ بابم ششم هەیە. کورێ لە سپین و شیڕە شیڕ و گارەگارمە بای 750 دینار من نەفرۆشتە. ئێستا من ئەوەی نازانم پارەی خۆم دێتەوە. ئەو منداڵاتەی لەقمای بە نەزانی هاتیە لۆ پاقلەی هاتبوو خۆی بە شەڵغەمی دادا. باوشی فرۆشتم مەسە هەردوو چاو. ئێستا مام چادر ئەوەی نازانم چاوەکەم هیچ پارەم پێ نیە کاکە ئەو گەنجەی درەمش لەبەر شدا نییە. لەسەرم ڕاوەستی خلاسی کەم پارەکەت دەمێ. بەخوا ئەوە لە کنە من نییە. ئا شەڵغەمەکە سارد بوو لە باندی نافرۆشی. ئەگەر پێتە 10,000م بدی دەچم پەلەمێز شتێکوانی دەکڕم گەرمی دەکەم و دەیفرۆشم پارەکە لۆ برای خۆم هەموو دەدەمەوە 50,000 نییە 10,000 دیکەم دی لۆ دەکەمە 60 دەدەمەوە. کورە 50 چی 90 هەزارە. 90؟ ئادی کو؟ کورە کەش نییە بۆ 90. کورە دیە ئەوەی ڕۆژ نای چلی کەم دای؟ ئۆ وەڵڵاهی ئەوم لەبیر نەبوو. ئیتە تۆ ئەو 10,000م دەدی کەمە 100 و بێ جای دەدەمەوە. ئەوە ئاخیر وەعدت بی. وای هەمێ نامناسی تو هێشتا؟ ئاخر نا نا ئەو جارە نییە مەڵا پلێمستێک چۆ نازانم. نا نا نا. ئەو لە کنە من ناخوا. ساردە کەس نابا. ئەتوو 10,000 نۆ بەس بێ دەستم پەلەمێز جێژ دەکڕم و مشکلەکەی عەل دەکەم باشە کاکە؟ بە 10,000ی پێ بگە مشکلە نییە. شێوەلغەم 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 شێوەلغەم. یاڕەبی خودایە لەبۆ خاتری گەورەی و عەزەمەتی خۆت ئەوانەی دزی لە خەرکی دەکەن وەکو ئەوانەی کە مۆلیدەکەی مەیان دزی بە قورعان بە پێنج وەرەقە و نیومان کڕی بوو یاڕەبی خودایە ڕووڕەشی دونیا و قیامەتیان بکەی خوایە هیدایەتیان بدەی یاڕەبی خودایە هیدایەتی ئەو دزانە بدەی ئەگەر موحتاج بوون بێن داوا لە دەورەمەندەکان بکەن برێن کاکە دزیم پێ ناکرێ پێم عەیبە دزی بکەم با نەگیرێم تشتەک یارمەتیەکم بدەنێ یاڕەبی خودایە دلی دەورەمەندەکانیش نەرم بکەی بەلکو خێریان پێ دەکەن هەتا دز نەمینێتن. یاڕەبی خودایە ئەو کەسانەی کەوا شوقەیان وەرگرتیە و خانی خۆشیان بە کرێ دایە بە چەند وەرەقەی یاڕەبی خودایە وایان لێ بکەی یەک زیلزال بەس لە مارەکەی وان بداتن بەس لە مارەکەی وان زیاتر نا بەس ئەو مەنتیقە بەس مارەکەی وان خانیەکەیان بڕوخێتن جێی خانیەکەشیان یەعنی ڕاست ببتە بیرەکی گەورە نەتانن جارەکی دی خانیشی لەسەر دروست بکەن یان عەردەکەی بفرۆشنەوە یاڕەبی خودایە لەبۆ خاتری گەورەی و عەزەمەت و جەبەروتی خۆت ڕەحم بە جادری بکەی عومری درێژ بکەی ڕزقی فەسیح بکەی بیپارێزی ئەو کەسانەی ڕکیان لێ دەبتەوە وایان لێ بکەی کەیفیان پێ بێتن یاڕەبی خودایە ئەو کەسانەی کەوا دەیانەوێ پشتی لە عەردی بدەن یاڕەبی خوایە پشتیان بشکێنی یاڕەبی خودایە لە کۆریان کەیەوە یاڕەبی خودایە وەی لێ بکەی یەعنی ڕۆژێ ملیۆنەکی بەدەست بکەویتن موحتاجی کەس نەبی خەرک موحتاجی وی بیت. یاڕەبی خودایە عومری ئەگەر ئێستا ئەگەر 50 60 سالە خوایە بیکەیە 100 سال و 200 سال آمین آمین والحمد لله رب العالمین والصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین آمین هدیتنا الفاتحە. مام زادر کوی؟ وا دەستور باشی خوارت باشی؟ وەعزت کوا سەر سیعەتت ئەوە چیە بە دوت کەتبوو؟ وەڵڵاهی کەس بەس بڕۆ کەکم ئیشەو لە مارێ وتم با خۆ بگەینمەوە وەڵا مارێ هەندێ وا غار هە هەرێ وەڵا قچەک ئیشم هەبوو ئێ وەعزت کوا منیش لە مێژە غارم نەدابوو گوتم با ڕیاضەکی بکەم. لۆ قالت باشە هەرێ وەڵا دەزانی چیە؟ ها جان ئەوە هاتم گوتم با ئەوڕۆ مەوعیدی قەرداریە گوتم چم قەردەکەی وەگرمەوە. ئەه نانا ئەتوو ئیهمالی شەعبان 50 هەزارم پێ گوتی برادەراتی ئەو قادرەی مەکە جێی سیقەی نییە. چه قادر قۆدرەقیت؟ ئاه وەئهو وا لە چەخانەی قەرداران چای دەخوا بە دیشلەمەی. وەئهو برادەراتی مەکە ئەوە ئەوە جێی سیقەی نییە. دەزانی چیە؟ ئەجا. ئەمنەوی نارێم مەوعیدی قەردمانە ئەوڕۆ دەرێم ئەوڕۆ چەند شەمە؟ ئەوڕۆ لە کبابی دووشەمە. دووشەمە؟ ئەدی جومعەی چەند شەمە؟ جومعەی سێشەمە. سێشەمە؟ ئاه. لەو جۆرە بە منیشیان گۆت جومعەی پێنجشەمە. کێ وەی گوت؟ کورەوە لە مارێ وایان دەگۆت. کورە غەرەتیان کردی با لە خوا مبرێ. یەعنی ئەوجە قەردەکەم بدەوە گۆتم مەمنونت دەبم. لۆ پارەی هاتی ئەتوو؟ ها لۆ ئەزای لۆ چ هاتی؟ های لە ملی مامت نەکەوی کورە بە خۆم لۆ دەینم. ها. بە خۆی قەرد وەگرتن خێرەش گەلە گەورەیە قەردانەوەش حەتمەن وەچیوی گەورەیە. ماشاءاللە. کوم وەرگرتیە ئەوە لۆ دەینمەوە. ئەوجە کێ دەرێ من لە بۆ قەردی هاتیمە؟ ئەدی لۆ چ هاتی بابی بابم؟ کورە گۆتێ با بچم سەرەکت لێ دەم بزانم نەخۆش هەر نە دەنگت هەیە نە ڕەنگت هەیە ڕاوە ئەرێ چەک بتبینم بێ باشم باشم چ عەیبم نییە. دەزانی چەندت دوعا لۆ بۆ دەکەم؟ دوعای خێرمان لۆ بکە. ئەرێ بە قورعان. ئەه گیان. کورە کاکە دەزانی لۆ هاتم؟ لۆ؟ ئەمشەو خەونێکی گەلە خراپم پێوە دیتی. بەس خێرە ئینشاڵڵا. خێر؟ برێ کوو بوو؟ ئاه. کاکە لە دیوەخانی دانیشتبوو. بۆ مەدرسگار بۆ. حەیرانم دەگۆت حەیرانم دەگۆت. نا نا. ئەدی. چایت دەخواردەوە. چام کاکە چایەکی دیان لە بۆ هینای ویست دەست لۆ درێژکەی ڕاست کەتیە ناو پیارەی. ئەڵڵا. کاکە ئەوانەی دیوەخانی هەمووی بە خاکەناسی لە ناو پیارەیان وەردەدا دەیانویست ئەتوو دەربینن. بزان ئێ. گۆتت خۆتان مادی نەخەن. ئەمن وم گۆت ئەم گۆت بە خەڵکەکەی. ڕاست خۆت بە لێواری ئەوەی گرتەوە پیارەی نیە؟ پیوارەی. هاتە دەرێ. ئێ. ئا ئەوجە گۆتم هەبی و نەبی تەعبیری ئەو خەونی ئەوەیە تو قەردەکەی من دەدەیەوە. هاتمە دەرێ یان نا؟ هاتێ دەرێ هاتێ دەرێ تەواو. پارەکەش ئا لە بەڕکم دێتە دەرێ. ئەرێ بەخوایە دە باشە ئەتوو بڕۆ مارێ لۆ دەینم باشە بابی بابم. نا نا لۆ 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 بچمەوە مارێ. ئەدیش دەکەی. هە لێرە چاوەڕێ دەکەم. نا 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 شەعبان لێرە دانیشی ئەمن پارەت بدەمێ دەور و جیران دەرێن ئەو دەرۆزەکەرە هاتیە. وەڵڵاهی ئۆندەش وەیە. وەیە نا؟ برای ڕۆژەکە مام زادر. گیان. لە بن دواری دانیشتبووم گلە بە ڕۆخەم گلە بە ڕۆژەم دەخوارد. ئا ئێ ئێ. ئا ئەوام کرد بێ لە خۆم دنک دنکم دەشکاند. ئێ. کاکە کابرایەک ڕاست 5000ی دانا. داچوو. کورە وتم مامۆستا دەرۆزەکەر نیمە. ئێ. گوتی کورە دەزانم دەرۆزەکەری بەس شەرمێ دەکەی بگەڕێی لە کۆرانە. کورە چ لە بارکت بنابایە. گوتم عەیبە درت ناشکێنم قەینا خوا ئەمسالت زیاد کە. ئێ. هاشتمە باغەرم. ئەو 5000 سەقەتەکەی من حیساب کە بڕە کەمی کەوە باشە. مشکلە نییە نە. ئەدە باشە دە یاڵا عەیاتت. خوا لە فکر مەکە باشە. خەمت نەبی حیساب کە ناو بارکتە. زۆر مەمنون. سەرچاوم بێ. سندانت لێدارێ وڵا کوڕە خۆنێک و هەوەرە نیوڕانەیە عەیبە مەچۆ نانەکمانەکەم بخۆ. ئەوە یەک پیاوی وا ببینم بە قورعان شتی وا دیتیە؟ ئەرێ کاکە گوت نام نەخواردیە؟ ئەرێ بەو خوای نانم نەخواردیە. وەڵڵاهی ئەمنیش نەمخواردیە ئەرێ وەڵڵا ئەرێ بەخوای. وەڵا لۆ وای لە بۆیە کەچی مام زادر هەردووکمانی دەعوەت بکردبایە. ئەرێ بەخوا. کێ دەعوەتی کردی بۆ با بڕۆین من دار نایەمەوە ئەمن شویان لۆ کردیم ئەم برادەر و دۆست ئەرێ وەڵڵا. برادەری چ دەرێم وای لە بۆیە کەچی هەردووکمانی دەعوەت بکردبایە. وای لە بۆیە کەچی؟ ئەرێ بەخوای. وای لە بۆیە کەچی پارەکەت بداتەوە. شەنسی تو منداری مەش لە مارەی نە چوینە ماری خەزوور. ئەرێ وەڵا دەزانی خێری میوانی چەند باشە؟ هیچ خەمت نەبی بابی بابم هیچ خەمت نەبی. سلام علیکم. سلام بەخێر بێیتەوە. حال وەزعەتت قومری؟ باشم. قومری دەرێم ئەوە بە مڕمۆچی دانیشتی؟ چی بکەم وەڵا نەبێ تاقەتم. خێر؟ نازانم بۆچی. دەرێ بۆن شیو نایە لە مارێ ما. وەڵا هیچم دروست نەکردووە. خێر؟ بۆ ئاگر لە ماڵەکە هەیە تا خواردن بکەم؟ یاعنی قراگرێکمان نییە؟ نەوەڵا غاز هیچی تیا نەماوە. بەتال بووە؟ هەر هیچی تیا نییە. ئێ سوراو ژێری کە بەیاندی هەر دێتە خوارێ. من ئەڵێم هیچی تیا نییە. ها هۆ ئێ دەبڕۆ ئەلێ هوانێ غازشی بە قەربینە وەرەوە. غازی چی سێ بتڵ قەردارم چۆن بچم غاز بێنم؟ یعنی سێ بتت بە قەرتی نایە؟ ئەرەوەڵا. ئیجەکەش نە مشکلێ بڕۆ بتلە شێش بێ با بتە چار وەبی ڕێک کەوی. چواری چی وەڵا پێم عەیبە حەیام چۆنە بنێرێ بەو پارەیە. ئیجەکەش نە مشکلێش نەکە. چۆن مشکلە نییە؟ کچە بڕۆ کچە بڕۆ غازشکە بینە سەد نەفەر هەیە سەد غاز قەردارە هەر خەیارش لێ ناکە. ئەوانە دەوڵەمەندن پارە دێتەوە جێ بەڵام تو هیچ نایەتەوە جێ دوای ئەوە بەڕیشی تو ڕەوایە من بچم غازی کە بێنم سێ بتڵ قەردارم کابرا بڵێ بێنە پارەم بدێ. وەڵاهی خۆ ئەو لاش وایە بەش تەشکە هەیە لە گۆڕێ جێ لە من ڕاگرن بڕۆ برێ کابرای برێ غازمان ئەو جارە بە قست بدێ. هەفتەی هەزار دینارت دەینی. وەڵا من لە ڕووم نایە خۆ دەوە غازەکە ناو حەدیقە دامناوە بڕۆ بیبە غازێ بێنە وەرە بزانم چۆن حەلێکەی حەلیکە. کچێ ئەوڕۆ لەو زەمانەی زەلامەگە قەردار نەبی هەر بە مورتاعیش نانوی ئەوە باشت پێ برێم ها کا غازەشی دا نایە ئەوجا. غازەکە لێیە بڕۆ بیبە پڕی کە وەرەوە. دە باشە وا دەچم. تووشی چت کردم قوبری توخوا ئەمەی غازی نایە مامن ها ئێستا خەڵک وەزانێ هەراتنەکەی هەراتنەکە. عادی ها گیان. چۆنی باشی؟ سەرچاو. چاکی ئەرێ کاکە بە قوربان کەی جینەوە پارەم دێ؟ پارە پارە پارە. کورە وەختی پارەیە غازە تەقی غاز ئەرێ بە قورعان غازە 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 نەبوو بە ئیسراعەت غازە عەجەلێ مەکە باشە قەیم غازە عەجەلێ مەکە. پارەی قەرز دارم کۆ نابێتەوە نا. وای پشت شکا. بەخێرێ. سەیفوڵڵا ماندوو نەبێ. بۆ خۆت ماندوو نەبێ. سەیفوڵڵا غازمان نەمابوو. وا ناردی. ئەوجا هاتم بە غازێکی سەرمۆرم بدی. ئێ ئەسڵەکەی. ئەسڵەکەی. ئاوی تێدا نەبێ. ئەسڵ ئەسڵ. ئەرێ وەڵا ئەسڵەکەی. یەک دەقم تەعدش. ئایا ڕەحمە لە داک و بابت. ئەمن لە ئاسمانی دل دەگەڕام لە عەرز دەستکەوتی. ئەرێ وەڵا نافڕم لە عادی لە خۆم دەڕۆم. ئەتۆ جۆر لە من بێ. ئەجا. ئەوە خێزانت حەوت بتڵی بردووە. چێ؟ پارەی نەداوە خێزانت. تۆ برایسەوە؟ باو سەرەی. ئینجا ئەوە لە باتیوی دەگێڕمەوە عارەبانەشت ڕاکێشە. وەرە بە پیان هاتم خۆ عارەبانە پێ نەبوو. باسی عارەبانە ناکەم. وەرە یانی لێ خوڕە پاوزە. بزانم مندارم مندار. یەک دەقە وادێم وادێم ڕاستە لەگەڵ غاز فرۆش قسە دەکەم. غاز فرۆش ما فرۆش نییە. دەڵێن بڕۆ ئەوە لە باسی حەوت بتڵەکەی ئەم شەوێ تا بەیان لێرە حەرەتم جەنابت بێ بە قەڵب دڵی پاش مەدێ. ئێ کورە بتڵەکەم بدۆ بتڵ. سەری مانجێ هات نەبدا دوو مانجی کات دەڵێم بڕۆ ڕاکێشە. کورە کاکە لۆ دەین بای. کەنجێ. پارەکە سەری مانجی لۆ دەین باش. سەری مانجی کە هێنات پارەی وەش بدەوە پارەیش دەو بەخێر و سەلامەت. ئێ بتڵەکەم بدۆ من جێشکە دەینم. چ بدەمەوە؟ کۆ دەڵێم بڕۆ تالیم نداوی. دەی لەبەر چاوم. دەرم دەکەی؟ وەی پیاو نەکوژێن گوڵی ناخستن. عەبدو سەلیام عەلەیکم. بەخێر بێیت. پشتم شکا پشتم فەوتا فەوتا. ئەی چۆرم هیلاکتم کرد. فەوتا ئەوجا شیوەش خۆش خۆشم لۆ لینێژ ناکە. بەسەر چاو بەس کوا غازەکە لە کوێ چاوت جیقەی نەکە یاڕەبی وەڵا غازم نەینا. ئەی بە چی لێی بنێم؟ کەمە تەباغەکمان هەو وەخت خۆی هەندۆکەشی نەفتێکە شیوەکی خۆشم لۆ لێنێ تەواو. کەونە تەباغی چی بۆ خاتر خوا جا درەوە چی ئەڵێی تو؟ ئەو جغارە دەیە قوزە قوت. ئە دەمەی کێشە. تەعامل ناکەم فێرمەوە پێم تەرک ناکەی. ئەدە کچێ وارد کاول نەبی ئەدە کەونە تەباغەکمان نەبوو هاندۆکە کە نەفتێم کردبایە نانەکە دۆم بینابایە. زانیە تەباغە ماوە یان نا؟ لۆ نەما مایە؟ نەوەڵا فڕێم دا ڕزی بوو بنی. کچێ کو فڕێدی ئەوە ئی باپیرم بوو وەختی خۆ لەبیرتەوە شەتوم هینا باپیرم گۆتیە من گۆتی هەدیەکەت هەلۆ دەینم وەڵا ڕێگەو تەباغەی لۆ هینم. ئێ دە باشە باش بەس بزانم غازەکە چی لە ئاگۆ نەتێناوە. غازەکە؟ وەڵا خوار نەگر کابرا گۆتی غاز لۆ دەینم بەس گۆتی غازەکەم کوم بووە گۆتی کوم بووە گۆتی لۆت لەعین دەکەم غازشی باش لۆ تێ دەکەم. ئێ غاز چۆن کون ئەبێ بۆ خاتر خوا. وەڵا کوم بوو چ بکەم. چۆن غاز کون ئەبێ ئێ کوم بوو گۆتی ئەو غازانە ئێستا گۆتی هەموو ئاوی تێدایە غازەشی باشت لۆ دەینم بە دری تو بێ. جا دە تو لەوانە بگەڕێ شتیکە ئەمڕۆ. خێر. پیکابەکە بای 50,000 شتم بە قەرز گێڕابۆوە لێی دوای تو هات لە دەرگای دا وتی بۆ پارەکە هاتووە من شتمەڵا جادر لە ماڵ نییە وتم بەیانی لەوە یان ئێوارە بێتەوە ئیتر چوومە سەر پیکابەکە سەیر شتم کرد وەڵا هەنێ تر شتم هێنا بای 20,000. یانی چەند قەردار بوون؟ 50. یانی بۆ هەفتە؟ بۆ هەفتە. جێمە دێ ژنەکە دێ دێ دێ. هەر قەردارین دەبا ئیش بێتە سەر. دەبا ئیش بێتە سەر ئەمن درت ناچێ. باش بە تو درێ من نەشێنێ من درت ناشێن. ژنەکە باشە بەس دەخێر دەگاتی نانۆکەکم لۆ حازر کە. وەڵا هیچ نیە زانیە چم چیت بۆ کەم چ؟ هەنێ شەکرەکەمە ناو ئاوە و لەگە نانا بیخۆ. کچ هیچ عەیبی نیە. خوا کەریمە هیچ عەیبت نیە هیچ عەیبە نیە مادەمە تو لۆ من ساغ بی ئەتو لۆ من شەکری. وەڵا چم بۆ تەکەم. دێ ئەڵێ بە قوربان بم. چیەوە؟ ڕاوەستە با دوو قسەی بکەم. باشانگۆ خەڵکی بەس تێ دەگەن. وازان خەرک قەشمەرە با پێت برێم. ئەوە جادر بەم نیگۆ نیو سەعاتی دیدێم پارەکەت دەدەمەوە قەردەکە. ئەوە یەک سەعاتی ڕێکە نەهاتیە. کورە با پێتان برێم کەس ناتانی بەمن ڕابوێری ها. ئەمن شەعبان تەنەکەچیمە لە ناو تەنەکەچیان هەتا ئێستا کەس نەیتوانێ بەمن ڕابوێری بە سەتی وەچین گۆشت ڕادەبوێرم. باشە ئەوە پارەی لۆ ناداتەوە لۆ گۆتی نیو سەعاتی دی ئەوە سەعاتەکە نەهات. جادر نەخۆشە وەختە بمرێ وە تو چی ئەڵێی. دەمری؟ کوەیە؟ ڕاوەستێ بۆ کوێ دێ ئەچم خۆم بانگی کەم دوای بمرێ بە سەر توا دێتن. دە بڕۆ بای بام بڕۆ. دە ڕاوەستێ ئەچم بانگی. یاڕەبی خوایە شفایەکی عاجلی لە بۆ جادری بنێری مام جادری ساغ و سەلامەت بکەی هەر هەتا هەتا قەردەکەی دەداتەوە خوایە جان یاڕەبی چاکی کەیەوە پاش ئەوەی قەردەکەی منی داوە ئیشاڵڵا سندانی دەگاتێ ئەوجە دەمری کەیفی خۆیتی چی بەسەر دێتن. چۆ؟ جادر شەعبان هاتووە. چی خۆ نەتگۆ لە ماڵێ؟ بەرێ وەڵا وتم لە ماڵە. هاهو لۆ لۆ؟ ئێ وتم نەخۆشە وەختە ئەمرێ. ئای ڕەحمەت لە باوک چ کردی ساما؟ خێرا جێم لەگەڵ بێنە خۆت نەخۆشە. جێ بێنێ؟ ئا ئا دە دەبڕۆ دەبڕۆ زوو. خۆت هیلاکە دێ خۆت هیلاکە زوو. نەتگۆ چێن دەری دێشی؟ ها براژن کو بوو؟ ئەوە چیت پێ گوتە کورە؟ ئەی دەستنوێژم دەشێت خوا لەگەریش تۆیە. هەموو چی وات لەو پیاوەی من کردووە؟ بە قورعانی چت پێ نەگوتێ چما ئەو زمانەش نابرم قسەی پێ تو نیو سەعات پێشی چە لەگەڵی قسەت کرد هاتۆ تۆ زمانی شکاوە. بە قورعان ئەم بەس باسی خەونم لە بۆ کرد. ئێ ئەم خەوەکەی تو بۆ وای هەمووی تو وات پێ کردووە هاتۆ تۆ لەرزتا گرتۆتی. ئەی هاوارە تو بەسەرمدا مەقیڕێنە بە قورعانی چم پێ نەگوتیە ئەمن حەز ناکەم هیچ چی لێ بێت. وەڵا شتێکی لێ بێ بە هەموو دنیای لێت خۆش نابم پێت بڵێم. حەفتا ئەمن 77 ڕۆژە ئەو هەموو نوێژەی تێدا دەکەم بەس دوعای لۆ دەکەم. بە قوربانی بی دوعای چی بۆ کە دیارە شتێکت لێی کردووە. کورە ئەرێ وەڵا بە قوربانی دەم بەسە تا چابیتەوە چاک خۆ ساغ و سەلامەت نیە. ئەی بە قوربانی بی باشە جا چەندت پێ خۆشە بمرێتن. نامری نا ئینشاڵڵا بە خودای کو دەمری ئەوە قەرزارە. هەمووی دووات لێ کردووە. باشە باش وەڵا بە قورعان هیچم لێ نەکردیە بەس خەونم لۆ گێڕایتەوە لە ڕێی خۆی. ئێ خەوەکەی دوو بۆ وای لێ کردووە بە شەرتێکت بەمە ژوورەوە بە بسمیلا بسمیلا دێیتە دیاری هاوار نەکەی لە دیاری. ئینشاڵڵا. شتێکی لێ بێ خوا هاوار چیت لێکەم دە با بڕۆین دەی. یەڵا با بڕۆین. مام جادر. ئەوە دێتە سەری لێرە. سەرکی بووی تەلاق. ها ئەوە تەسەر. کلم تەقی. شعبان. کوی باشی؟ وەڵا چی باشی؟ ئەوە خێرە چتەوە؟ ئەوە تەقی ئەوە تەقی. لۆ تێتیت خواردیە؟ لا لا ڕومانە خواردە تێتی چ؟ ئەدی کو؟ ئەدی لۆ دەرگۆ لەرزوتای لێیە؟ بەخوا وەختە بمرێ لەرزوتای گرتبووی لە تاوەنا. ئەو تای ئەو تای پشتم نیشکان. هەر باشە نەمردی ئەوە خزمەتتان نییە کەسەکتان نییە بیباتە دکتۆری؟ کورە کاک شەعبان خزمی چی هەموو قەرداری جادرن هەموو شەرمەزارن. کورە ئەمە خزمی تومە ئەمە کەسی تومە. ئەرێ بەخوا. شەعبان لێم گەڕێ با بمرم. کورە بابە کو بمری؟ ئەرێ وەڵا. زمانە هەندە هەندە هەوەم دەیە تو بمری. ئەو تای ئای وای کلیم تەقی. کورە ناتەقی نا بتمە با بتمە هەموو خەتای نا بۆ خۆی نا. لۆ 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 خەتای منە. لۆ خەتای منە. ئەتو ئەو خەنەم لۆ گێڕابوو لەگەڵ خەونەکەی لێ ئەمڕا دەواو لێ. یەعنی لەبە مەسەلەی قەرد و ئەوەکان؟ نا لە خەونەکە خەونەکە. کورە وەڵا ئەمن ئەوجە برێ چ؟ هەمارێ لێ درم خەبەری دا. گۆتی بچێکن جادری باشە وابزانم گەلە گەلە نەخۆشە. ئەلۆ چ هاتێت لۆ قەردی هاتی؟ خۆزگا قەد ئەو کورە خەوە قەردی چ؟ نەدیتایە. هەر باسی قەردی هەر مەکە. جارەکی دیش باسی قەردی بکەم پێم بە مارەی ناکەی. تێدەگەی؟ ئەستا با بتبەمە دکتۆری ئێستا. نا نا لێ گۆرە با بمرم. بەخوای دێ. کورە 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 ڕاو ڕا کورە خۆت ئەستا دەی. کورە خۆ ناوکم نەکەتیە. کاک شەعبان سابر دە هەستە سە بڕۆ لەگەڵی. بچم. ها بڕۆ دە ئێستا بڕۆ. با نەش مری ئەوجا. کچی خۆ ئەم عەیبم نیە. کورە با درۆکەمان سپی نەبێتەوە دە هەستە بڕۆ. کاک شەعبان زۆر هیلاکە تخوا بیبە. هەستە بڕۆ دەی. بەخوای دەچم زۆر لەو عارێ باشترە. یا ئەڵڵا. ئێستا دکتۆر شەش دەرزی لێ بدا چا دەبیەوە دەبیە تۆپ تۆپ. های ئەجا حیسابی جوملەرم دەکەن ڕەنگە. دەبڕۆ دەی. یاڵە با بڕۆ دەی. ئاگات بەر نەبیەوە. سلام علیکم. علیکم السلام بەخێر بێی. باش مام جادر. جوابی مەدەوە دەرم تەکسی مەکسیتی نایە. تەکسی ناوە لەسەر فەرعی هەیە. مام جادر ئەو پارە بکەیش دەدەیەوە کاک. جوابی دەوە. کورە تو شەرمێ ناکەی پارەی چ پارە؟ شەرمی چ بکەم کاکە تو چی؟ کورە کابرا خەریکە دەمری کلیلی دەتەقی کلیلی ناکەو با پشتی پێ کاکە وە هەر جارێ بەنەو عەچی قوتارم دەکاتن ئەوە جارێک دەرێتن کلیم تەقی جارێک دەرێ غاز تەقی ئەوەم لە تو ناکەم کاکە ئەو پارەیەم لۆ نادەیەوە. ئەتو مروری؟ نا. وەڵای عەینەم بە مروران دەچێت و. کاکە پارەکەم بدەنەوە ئەم خوا عەفی چیشم بەنگۆ نییە دەی. چەندە؟ 40 هەزارە. ئەمن شەر 40 هەزارم پێ بووە بزانم. ڕاستێ با بیژمێرم مەڕۆ. ئای. شەرمێش ناکەم کورە کەی نەیسانێ دەوایە تو کابراوە خەریکە دەمری باسی پارەی دەکەی. ئاگا لێ بێ ئاگا لێ بێ زگی نەتەقی زگی. کلیم تەقی. تەماشا ئەمن وامزانی مرورە هاتێ غەرامەت بکە. تەکسی دەینایە. تەکسی لەسەری فەرعی هەیە. وا دەرە پارەکەی وەرگرت. ئەو وەری گرت. ئای عەمری دەمی دێ. ئینشاڵڵا ئامین. ئای. نا ئینشاڵڵا تا دەبێ تا دەبێ. ئەتوو ئەوسە خۆت مەیەخەمە. کلیم تەقی. پاڵ پاڵ بەڕای. ئەتوو چەند خۆت نەخۆش کەوی ئەی ئەی بکەی خراپتر دەبی. کەچم خۆتە. دەبی دەردەم گرانە. دەبی مەعنەویاتت ڕەفع بی. الله الله الله. کاک شەعبان هەم دەرمان. دەرمانیان بۆی نووسیوە؟ ئەرێ وەڵڵا ئەوجا من گوتم خاترمان بگرە بابە هەموو دەرمانە وەڵا وەی ناوەجێرنەوە. جێم لێ دیارە زۆر نەخۆشە. ئەرێ وەڵا. ئینشاڵڵا ئەنا ئەرێ گۆتی قووتە بوو یان چگل. نازانم گۆتی کەرپوچە چی کچکەی تێدا ئەم دوکە. ئەرێ ژنەکە کەی لەم کەرپوچم خواردیە؟ ئەوە نا خۆ کەرپوچت نەخواردیە. ئەتۆ ئەم شتانەی ناخۆی؟ مادەی کەرپوچ تێدایە سەبر سەبر لەناو ئەوە چتە چ پێ دەڵێن کریا؟ کریا. لەناوی سەبر سەبر یەکدری دەگرن اتحاد القوە. ڕاستە بتە کەرپوچەکی ئۆندە. ئەوجا قومری خان دەبێ ئاگات لێ بێ ئاگا. خواردنی باشی بدێ و یانی ماندی نەکەن و قسەی ڕەقی لە ڕووی نەکەن باشە. ئەوەی جا کاک شەعبان یەک دینار لە ماڵ نیە تا خواردنی باشی بدەمێ. کلیم تەقی کلیا کلیم تەقی. دینارەکتان لەمانە نیە؟ بەخوا هیچمان نیە. کلیم تەقی. بە قورعان کورە نا نا نەتەقێ بە جێ لەو ڕبەی نەبوو. کە؟ ئەک تەقی. نا نا چەقە چەقی دێ چ نیە. ئای ئای. زۆری بەزی مێنە زۆری بەزی مێنە ئەوانە قومری. وەڵی. دووقت دووقت. کلیم تەقی. ها ئەوە 25,000. ئەوە لۆ خۆتان. دووقل دووقل. دەزانین چیە ها؟ دووقل دووقل. نا دەرێم نۆک زیادە مەسرەفی بکەن. ئەو وایە. ئەو جەبرێ چ؟ ئا قومری خان. ئەو چی لۆ من بچیە ساڵۆنی. خێتە چی هەند کۆکە لێ بدەی مترە مترە داوەک بە 10,000 لە دەم چاوت بدەی. ژنێ من ئەوی شار ناکەم دەیناس. یا پرچی دەچتەکن حەلاقی ژنان هەیە. سبوقی دەکا لەگە پرچ بڕینێ بە 70,000. دیتمان دیتمان دیتمان. ئەوجا لۆ خۆتان. ئێستا بۆی بە خوارد نەدەم با تو بڕۆ یەکسەر ئەچمە بازاڕ زەرگی بۆ خوا بەخوای گەلەکتان ئاگا لەو پارە. کلیم تەقی کلیا. ئەسما چی بگرن لە ناو جامخانەی دەم. ئەرێ درێم چ جغارەشی دەخۆی تو؟ ها ئەرێ بەڕاست چ جغارەکی دەخۆی؟ وەڵڵاهی من عەزم لە ڕۆسمەن نیە. ها. ئەرێ وەلا. ئەوجا منیش ڕۆسمەنی دەکێشم. خەرابە جگەرە مەکێشە. ئەخە پاش پاش دەرجی دەخۆم پاش دەرجی لێکان دانێ. کورە وەڵڵاهی دا دەی قەینا مشکلێ نە پاکەتەکەت جێشت. ئای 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 ئای. مام جادراگات لە خۆ بی ها بە قورعان ئەتوو شتەکت لێ بێ من دەفەوتێم ها. کاک شەعبان ئیتر توش خەوی بۆ مەگێڕە با وای لێ نەیا چی لێ بکەم دوایی. ئەو شەو نانوم ئەو شەو هەر نانوم لە دیار سەعنی دادەنیشم نییە هەتا خەونی نەبینم. باشە مام جادر. باشە باش سەرت هێشاد و کلیەم تەقی. توخوا نا خەمت نەبینە. ئۆی. دەرمانەکانیشی باش. نا نا خەمت نەی بەس تو خەوی بۆ مەگێڕە و تەواو. دیالا من دەڕۆم. بەخێر بێی سەر ئیشە خزمەتەکتان. لا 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 لا. دیالا خواحافیز. بەخێر بێ ئەخۆ کاک شەعبان. ئاگاشتان لە خۆ بی باشە. بەخێر بێی سەر چاو. هەستا بجارە هەستا. ئەڕۆی. هەستا بجارەش دەرچی. خوای کەریمە بۆ جارێکی تر ها ئەوەش پارەکەیە. دەستەکانت خۆش بی یا ڕەبی. دەچین چ دەکەین ئەو شۆکە دەچینە ماڵی خەسوو. جا خوا کەسێکی کەش نەیاتن. چێ دی؟ دەرمانەکان بۆ چێ دەرمانەکان فڕێ دە بدەو جیرانە بیکە خێ. لە جیا سوکێتی عەبی بکە خێ. باشە ئەو دکتۆرە چی بۆ دیسێ تۆ باوەڕی پێت کردووە. ئەو ڕۆکە کوتی هەر دکتۆرەکی عیلاج دەنووس. وەڵڵاهی وەشی وەشی جیزی ساخی بوو چای بووم نەبوو دەیگوت ئەوەندە ڕملەتی ڕم هەرێ بەسەری تو هەستە با بچین میانۆکەشی گاز کەین نا. شەعبانی بۆ کە دووستێ ئەرێ وەڵا کاک سمە. چوویمە شار عەتوب بای نیە باشترین دکتۆر کاکە پارەکی باشم لێ سەرف کرد هینایتمە دەرێ سبرێ باشە. ئەمن گۆتم داخوا داوای چ دەکاتن. وەڵای شەعبان ڕۆرە ئەگەر بێت و کێکەکی نۆقلیم لۆ بکڕی درم لۆ دەچیتن. کێکی نۆقلی چەند قلی تێدایە؟ هەشت قل. هەشت؟ هەشت. لەشی گۆتە من ئیلا نۆقلی تێدایە. عەلا کولین وەڵا کێکم لۆ کڕێ و کاکە هینایتمەوە مارێ 25 هەزارم داینێ حەقی ناخواردنی خۆیان پارەیان لە مارێ نیە دەرێ پارەمان نیە ئەی هاوار مارەک پارەیان نەبی لە مارێ دەبی کوو 25 هەزارشی دا پێ؟ 25 هەزاریشم دایە دەتگۆ دەتگۆ پارچە جەرگەکی خۆم بوو لێم کردەوە دامێ. ئێ وەڵڵاهی پێت ڕابێرە ئەو پارە ناداتەوە. بە کێ ڕادەبوێرن؟ وەڵڵا بە تۆ ڕابێرە ناداتەوە. کورە کوو بە من ڕادەبوێری؟ وەڵڵا ئێ پێت ڕابێرە زا ئەداتەوە؟ کورە بە قورعان کە. بە قورعان ناداتەوە مەگەر بیکوژی. با پێت برێم ها ئەمن ئەوەندە بە غەشیم تێنەگەی. ئەمن ئەوە 25 ساڵە لە ناو تەنەکەچیانم شەعبان ئەتەنەکەچی با پێت برێم لەوێندەرێ پیاو نیە بەرامبەرە من فززەی بکا. مام جادر بەم ڕابوێری. کورە داو لە داوی جادر داوە بە حەیاتی ناداتەوە پارە. وە مەکە ئێستا بچم بیکوژم. ئێ بزانم ئەیکوژی؟ ئەرێ وەڵڵا. ئەوە دەمانچە دە بڕۆ بیکوژە. ئەخەر ئەتوو بە خۆت بەتەمانی کەسی بکوژی. بەتەمانی کەس دە بڕۆ بیکوژە. برام لۆک ئیش پێ بەخوا. نا ئیشم پێ نیە کابرای بکوژە و دە بڕۆ بیکوژە تۆ ناڵێی کوژم داستە بچۆ بیکوژە. تخوا. بزانم ئەتداتەوە؟ کورە برام لۆک ئیشت پێ نا ئیشم پێ نیە دە بڕۆ بیکوژە دەی. ئەدی لۆ هەڵگرتیە؟ هەڵم گرتەوە دایمە پێمە. وەڵڵا ئەگەر وا بکا بە قورعان دەیکوژم وە دیارە بەم ڕادەبوێری. منیش یەم لەگەڵت دەی ئێستا من ناناسی. ئەوی ڕۆژێ بزنەکم کوشتەوە. بزن نیە ئەوە زەلام بابە دەڕبی لەو شارە هەمووی داتا تۆ چاوەڕێی بیکوژی. ئەتوو کو دەزانی بەم ڕادەبوێری؟ کورە بابە منیش پارەم دابێ منیشی وا لێ کرد. پارەی تۆش هەر عەفوم کرد گەردنم ئازاد کرد. کورە بە قورعان دەنا ئێستا دەچم. ئێ داستە منیش یەم لەگەڵ دا توانی بیکوژی. ها؟ دەبزانم ئێستا توانی بیکوژی. وەرە لەگەرم جێ وەنیە؟ ئا یەم لەگەڵ. بەس لاقە هیچ شتێکم نییە. خەمت نەبی خەمت نەبی بڕۆ با بچین. ئێوە کێ؟ بیکەوە خۆمانی. سلام علیکم. سلام بەخێر. کە ئەو حاجی ناجادرە؟ لە ماڵ نییە. ئەی بۆ خۆم دیم هاتۆ ژوورەوە لە ماڵ نییە چییە؟ وەڵا نازانم بازاڕ چووە بۆ کوێ چووە. بڕۆ با ئیشی چیشی پێدەی. پێیەتی بڕۆ لە ماڵ بۆم باکە نییە. بڕۆ. ئیشی پێیە. ئیشم پێیەتی قەرزارە. ئێ قەرزارە لە ماڵ نیە با بێتەوە. چۆن لە ماڵ؟ خۆم دیتم هاتە ژوورەوە. ئەو نەبووە بزانە کێ بووە. نا شەمەحی بووە وەنیە؟ بڕۆ با چیە بڕۆ. لە ماڵ نییە. خۆ پینە لۆ دەکا شەرمێ ناکا. نەمبینیوە لە ماڵ نییە. لە ماڵ نییە؟ نا لە ماڵ. تێ پارەی دنیای خواردیە. بڕۆ بانگی کە قسە لەگەڵ ژنان ناکەم بڕۆ. مش لەگە پیاو قسە ناکەم بڕۆ دەرەوە. بڕۆ بانگی کە دەڵێم دەی. دە با شاڕم بە خوای لێ سەبێم هەموو کتابخانە دەشکێنم. نە شەرم نە حەیا. پارە کێ دەرێوە؟ کورە حاجی. کورە حاجی وەرە کورە تو شەرم ناکەی کورە حەیا ناکەی کورە نەبێنت چووکە هاتی لۆ قەردی قوربانت دەبم مامۆستا 200 هەزارم بدێ لەم قەومایە ئێتان خۆت لە ژۆرە نایە وەرە لێرە وەرە کورە وەردەرێ کورە کورە عەیب ناکەی سەر نیخان دەکەی کورە وەردەرێ وەردەرێ هیچ پووت وەردەرێ وەردەرێ وەرە چی کوێوە؟ ژنەکە وەرە وەرە لەگەرم وەرە با ئاوەدانی بی. چی کوێوە؟ وەردەرێ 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 کاکە تۆ عەیب ناکەی شەرم ناکەی داناوەشی عەیبە لێی دەدەم لێی دەدەم پێ سەر کورە شاو پڕێن دەکەم کورە هەردە چێ شاو پڕێن دەکەی کورە ئای ئەتوو هاتی لۆ سێ ڕۆژ لۆ قەد و بۆ شەش مانگ کورە کا لۆ سێ ڕۆژ لۆ چەندی بوو لۆ شەش ڕۆژان نەبووە دی سێ قومری سەر هەرمی ئەو خوایە بینە لۆ سێ ڕۆژ یان ئەو قەدێ وگرت لۆ نازانی ئەو کە سەبووە دەچێ دەرێ یان نا واتە شاو پڕێن دەکەم لێ خۆم تەلەفۆن دەکەم بڕۆ لۆ کێ دەکەی هیچ کارم چیە ئەوە منیش دانیشتم لێرە لۆ کێ لۆ عەلی کۆر دەکەم لۆ عەلی کۆر لۆ عەلی ئیبادەی بکە عەلی کۆر ضايع مخلصه لێگەر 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 لۆ کێ دەکەی بکە ئەو وەڵا لەو دەمە وعدە بنەما وعدە نمایە ئێ والله. ئەوە تەلەفۆنی خۆم کا ئەوە تەلەفۆنەکە ئەوە ئیشانە تەلەفۆن بۆ ناکە ڕۆی سەر وەڵا ئیشانەوە ژنا شەرمێ ناکە دەگەشێتە سەر ژنان. قەدەم دێ یان نا دەگەشێتە سەر ژنان. قورئان دەم دێ یان نا ئەوە دەم دێ یان نا عیبە دەمرێ دەمرێ بمری قەدەکەی بە زوو بەی ئەو نەخۆشی چیە؟ چیە تومە؟ دەکەی بە قوربان هەردوو چوار نەیکوژی ئاگات لێ بچاوەکەم نا چیەوانە عەیبە کورە کاکە ڕاکە بەخوا ئەتکوژن. ڕاکەڵە چێن دەرکەشیان گرتیە بچمە چێن درێ پێتم گوت بڕۆ ئەتکوژن. تێ بەخوا هەتا حەق خۆم وەرنەگرم لێرە ناڕۆم. بەخوا ئەونە عینادی تو دیارە عەنجەلت داتوە ئەمڕۆ. زۆر برێ لە خۆت هەروە بەسە بۆچی تەڕەنتیەوە بەسە دەی شەرمێش ناکە ئەوە چیەوانە دەنگت لە دووری 200 مەتری دێتن گوتم داخوا دکتۆر ئێوەیە ئەوانی منداری سوننەت دەکەن زانتان کردیە ناونیەوە تو شەرەفت عیب ناکەی شەرم ناکەی بزانە سێ ملیۆنی قەرداری ما هەتا ئێستا ڕۆژی ناتیا لە دەرکەم بدە یەقیمە دەروەڵە بێشەرم بێتەربیەت حاجی هەجەر 3 ملیۆن و 175 هەزارە. 175ەکەی چیە کاکە؟ بەدی 3 ملیۆن و 175 با پێ درۆ. ئەجا. 100 هەزار وەچێتون بردە دکتۆری. وزەکریا ئەتو بەس جێ ڕادەگری. کاکە باسی لۆ قەردەکە منیش ناکەم. جێ بدەمە بزانە یەک سەرێ. دەقە لولو 100 هەزار وەچێت بردە دکتۆری. دوایش عەبوو دەرمان و 100 هەزار لە مصرف کرد. ئەدی تەکسی ئەدی 25 هەزارەکە ئەدی 40 هەزار وەچێتون لە مارە هینا دەرێ بزەمە دکتۆری. ئەو هەموو هەوە. ئەو 40 هەزار حساب. کێکە چی ئەوەشم لەو کڕینەوە قلی. ئەوانە حساب مەکە. ئێستا بەس بەم دارت چ لە بدەیە کرێتیۆ. پارە خۆم دەوێتن. چەندە چەندەوە پارەکەی وەی چەندە؟ کورە 200 هەزاری قەرداری ما ئەو دکرێ دەکا. جێوەرە وەڵای نییە بە قورعان خەسارە گولە چی لێ بدەم هەدەرم دەمانچەکەیەوە هەلە بۆت بایان بەسەرکرد دادەم 200 هەزار چیە؟ سێ ملیۆنی من قەردارە وەلە بۆی دەرم سێ ملیۆن هەم سێ ملیۆن. بە درۆزن دەرنێم ئەمن. ئەدی کو ئەوە سێ ملیۆنی من قەردارە چەندی تەلەفۆن دەکا کاک شەعبان تخوا خێرت دەکات وەرە ئەو پارەی بکەوە دەرم جارە لە مندارە سەرف بکە پارە قیمەتی چییە؟ پارە چییە؟ بزانە چەند ڕەزیلێت و ئێستاکە ئێستاکە لە دەستی دێ ئەو 200 هەزارشت داتێ. کاکە من سوندم خواردیە یان 200 هەزارەکەم بدەنێ یان دەتکوژم یان دەمکوژن ئەزە لە خۆتان یەکەچی لەوانە اختیار کەن. الإنسان يصنع الپارە وليس الپارة يصنع الإنسان تێدەگەی؟ ئەوە مەسەلەکی عەرەبیە ئەوجە لە خۆت تێبگە 200 هەزار چییە؟ ئەها بزانە بزانە چەند بێشەرمە سەد قەل لە تو پیاوترە ئێستاکە لە دەستی دێ پارەکەت داتێ بەڕێشت کە دەبینێ شەعبان بیدی دەبینێ دەداتێ دووسمە ناداتێ چما جەناب دەمێ ئازانی پارە لە کرم لەدا بە قیمەتە دەبینێ لۆ 200 هەزار یادە وشی نەزەرامە بیدی کاک شەعبان بیدی شەرمێش ناکە ئەوە لە ناو بەرچی شۆرتەکەی لە بکرم کردیە کاک سما گوتم 200 هەزارم بدێ بلا معنى ئەوە تا دەگەینە مارێ زۆر پێشەوە سمێرد بێتەوە دەدەمەوە باشە فەرموو مامۆستا وەشی پارەکەم لە تو وەگرت هەموو خوردە و دیناری بوو دەفەرموو ئەو 25ە زۆ خۆ فایزت ناوێ فایز دەوێ. کۆرە دەبی لۆ پارە ئینشاڵڵا. خوا عەیب نیە زەلەم لۆ پارە گارێ گارێ بکا. ئەوە خۆ وەرم گرت هەر بە عەنتەریش. ئەزە لەو ڕۆوە گوێ بگرە حاجی. نە دەتناسم نە دەمناسی. نە هاتچۆت دەکەی نە هاتچۆشم دەکەی. تێگەیشتی؟ قەتع عیلاقە. دەلاکەو هیچ بەم نووسینیمە و خواحافیزیش نا. های ئەو دەشتەشیان دەم هی. مەمنون. 200 هەزار بووە وەرم گرت. 3 ملیۆن و نازانم چەندە. بەس خوا ئەگەر ئەو جارە چووی بە فیاتی بڕۆ بە عەنتەری مەچوو. لە دوای بدا خۆ دارە چەندە بردە. کورە بتناسم نەناسمە تو چی؟ بەس بە من نارێ تو. خەمت نەبی ئێستا دەکەوتە ناو حەفرەکەی ئەوێ. ئەدی ئەجا ئەوە حاجی. ئەجا. ئەوە 303 ملیۆن و 175 قەردار ئێوەش 200 3 ملیۆن و 375 هەزار. ئەی ئەوە حیساب بکە ناو ئەی کاکە ئەوە عەینی من خۆشی باشە هەست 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 چی چی کورە فێر نییە دەکەن ڕۆی ئەوە بەوەرە سەر نەخۆشن ئەوە فێڵێکە وەرە گرت باشت کوشت وانییە چاکی دەوا بچین دێ ئەگە پێویستان بە دختۆری بوو دوای تەلەفۆنێک بلۆ بکەن. ئەت کوشتی ئێستا قەرزیشی لەبەرەکیە. عەیبە برا. على كيفك يا معود يا اخوان الله بخير عفوا بخير انت عفوا معون هاي بەسەر هەردوو چاو اي والله اه شنو بێژ بای بێژی 500 500 خلي سەرسەرێ من شوف هذا الماي يا اخوان الله بخير الله بالخير آه. هذا هذا بال وين ملح خوي خوي ايه هذا باللمح لمح اي والله يا اخوان الله بخير شيولم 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 انت مو جادر انا مو جادر والله لعد منو ها انت جادر انا جادر ايه انا بمنداري بالجادر قوري انا من روستم روستم لا شو روستم انت جادر انت مو كذب العسكري وياي بحياك عسكري منك ولا مو كذب البصره يا ملعون تبي نازم كلاشكوفي بعسكري راشيش بلا وين؟ فيش مرقاتي بكدي لعد وين الفلوس انا اعطيتك ودي بالبيت وانا الفلوس امانه امانه انت اي اني والله امن فلوس مال انت ورنقتها بلا بلا انا اعطيتك انا كان عريف انت انا عريف انت جندي صح ولا لا؟ انت بغلط بغلط لا لا مو غلط لا لا مو غلط انت جسمك اي انا اه ما تعرفني؟ إيه. محمود انت محمود اي عارف محمود هم الشام ده برادر الناي محمود بهالنبوع يا ملعون تعال بابا انا شوف وانت انت والله انت وين الفلوس لعد؟ ما انت تعطي فلوس وين تعطيني فلوس مالي؟ اوه انت محمود بالعسكري اي انا اي يا انا اخوان الله الله بالخير بالخير. ايه تمام انت تقول مو انا انا انت قادر. انا بالصعبه لا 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 أنا انت بالصعبة. انت فرد واحد يا- صرت كلاوتشي يا اخي كلاوتشي لا لا مو كلاش لا يا- والله. يا اخوان الله بالخير الله بالخير. آه، شاولم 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 الفلوس يبطط الدنيا بس سوري دامنايا او پارەی تو نعم لەو ڕۆژە ئامانە تەرک نەمن وينه؟ سند و خوار گوتم لەکنە خۆشم دانانێم لەکەم برادەرشی دامنایە لا والله. بەسەری تو لا حد الدنيا ها إيه، ئەتو دەزان نە شتەشکە ئاتوو لێرە با ايه دەچم پارەکە لۆ دەی هسه تجيبه هەس هەسە هەس ئانی هەسە ئیجی نروح دێ هەڵ بالعزة تعال بفرشە يا ملعون انت تقول لا، انا مو قادر لا، لا. انت فن ملعون ئانی كلاوتي بالصعبة لا والله يلا قاسم. تروح تروح شو شو انت يقول شاولم شاولم شنو؟ شلم لا والله تروح انت يلا. هذا فلوس صار لك شيلم لك شنو شيلم؟ هذا شو قاعد؟ تعال يا معود ولك وين راح هذا؟ يا ملعون يقول انا مو قادر والفلوسي وين راح؟ راحت فلوسك يا صابر مارێ بۆ چیە یا ماڵ؟ عوزێرەی گوندی خۆمان ئەرێ مارێ کەسی لێ نییە ئەرێ مارێ کەی لێت وەرگرین جا بڵێ دوو پەردا هاوڕێ لەگەڵ توێتی سلام عليكم سر وسعتي والله الحمد لله ما شاء الله ما بزيادة ايه كويت وزن كوا والله اما وقت توفينا لخوای بەزیادە، الحمد لله. خەرشی گوندی کونا بەخوای لەو پەڕی باشینە يا ربي باش لەخوای بەزیادە ئەرێ شەمعێدین مایە هەرێ والله ما بە زۆر اختیار بووە ئەدی عەتەوڵا بەخوا ئەویش با هەنێ کویان هەولێرێ و لا تخوا بەڵا ئەرێ وەڵە دوکان دانا لە ماس و شوالە ئەویە ئەدی هەم زارێ ئەو ماس و هێتکە قازانت لە بۆ دێ ڕەحمەت لە بدەی دیتم دیتم دوو جاران دیتم بەس گوتم لەوە خەو نەبی بەرێ والله ئێ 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 کاتێک شلم لۆ تێکە ان شاء الله وعيني هذا وين راح ملعون؟ وين راح هذا الملعون؟ الفلوس راح. بابا وكل ما عليه. هذا ملعون. راح فلوس فلوس فلوس. یاخۆ بەخێر خێرا سەردانی منت کردیا بزێ. بەخودای مام زادر ئەوەی ڕاستی بیتم لە گوندی مۆلیدەکما کڕیا. یاڕەبی پیرۆزتە. ڕەبی سەلامەت بی. ئەوجا خەرکی گوندی هەموو پارەیان دایە هەر نەف مارێ 50 هەزاریان دایە. جوانە قەیچە. بەخۆشت دەزانی ئەمن وەسم زۆر خراپە. دەزانم وەڵا دەزانم. ئەجا ئەمن نەمبوو بەڕاستی بیدەم. ئەمش کەسم شک نەبرد بەخوای ئەوی چوومە کنی حەسەن و حوسێن و قادر و عەبدوڵڵا هەموو داوام کەس نەیدا پارەی نەدا. گۆتم با بچم بەخوا کن مام زادری ئەو لە هەموو باشە لە شاری وەزعی باشە لە خوای بەزیاد ساحب قەسر و سەیارە و ئەوانەیە. باشە باشم باشم لە خوا. لە خوای بەز ئەز هاتم لۆ 50 هەزار ناری لە ماوی خۆ وەرگرم هەتا پارەم وە لەکەی دەم. هەر لۆ 50 هاتی؟ ئەرێ وەڵا. کورە حوسێن بریا بتگۆت بە 100 200 کورە 300 ڕەحمە لە داک وا تۆ لە گوندی ڕەهاتی یاخر یاخر لۆ کردم لۆ 50 هەزاری. ئەرێ وەڵا. وەڵڵای هەر عەیبە. وەڵڵای قەناعەتە بی دینارم نییە. وەڵڵای بە تەمای تو هاتمە شاری خوا دەزانی دەبی 50 هەزار هەر لۆ پەیدا بکەی هەر نەوعشی تر نیتم بەخوا دوا شەرمەزار دەبم لە کن ئاوای. ئەجە تو بە عەجەلەی؟ ئەرێ وەڵڵا هەی دەبی لۆ مەغریبێ پەیدای بکەم. لۆ ئەوڕۆ تا؟ ئەرێ وەڵڵا ئەوڕۆ کە دەبی مەغریبێ. ئا بەس تو مای. ئەرێ بەخوای. ئەو دەشتەش کە دەکەی. جا. مادەم عەتاوڵا دوکانی هەیە لەکوانە. ئەرێ وەڵا. ئەمن هێوارێ لۆ برای خۆم دەدەمە عەتاوڵای. ئێ وەڵا باشە. دەرمە عەتاوڵا دەرم ئەو ئامانەتە بدە عوزێ. ئەرێ وەڵا دێتەوە گوندی پاش مەغریبێ دەگەوتە جێ ئیشاڵا. باش نییە ها؟ بەرێ وەڵا 50 هەزار دینار زۆری زیاترم نایە ها. نا نە خەمن نەبین. پەنجام لە بنێرە قەینا. هیچ خەمیان دێتن. ئێ دە باشە ئەمن من. دەرم ئەگە پێتە بیسی هەزارەکەم بدێ دوای لەگە ئەوتە لۆت ڕەوان دەکەم. بەخوای ئەوە لە بۆ منداران ئەندە پارەم هینابوو گۆ بیان بابە کتاب و شەکرۆکە و ئەو شانۆکە بەزەوی زۆر نییە ها بەخوای. بەخوا هەر 15 هەزارم پێیە. دە پازدەکەم دێ لە خۆت پێیان بڕۆ. ئەخ پیا کو دەکەم وەزی دوورە بەخوای ناگەمە ئەی خۆ ولاش وایە عوزێر. دەبینێ دەیەکەم بدێ. ئەوە بۆ چەند دەبێت؟ ئەگە پەنجام لەم لەگە دەیەکەی دەبتە شێست هەزار. دەبتە شێست هەزار. باشە باشە. بەس خێرت دەگاتێ مام زادە شەرمەزارم نەکەی ڕووشم نەکەی ها هێوارێ مەغریبێ ئیشاڵڵا من پارەکەی لە مام عەتوڵڵا وەردەگرم. بەسەر هەردوو چاو. دە باشە جا من زۆر عەجەلەمە دەبم. پێ جغارەیشم بدێ. تەرکم کردیە لە مێژە. قەلب ساغ. ئەرێ وەڵا. دە باشە من دەڕۆم زۆر عەجەلەمە. سەرچاوەکەم. ئەمن مەمنون دەست ماچ دەکەم مام زادە. خەڵک بەتەماجمە مام زادە. سەرچاو. خواحافیز. سەرچاو. خواحافیز. سەرچاوەکەم. باش کاکە. وەزعت باشە دیارە پارەکە بگە چای گەرمە خۆی. کورە نا وەڵا پارە چی والی چی؟ دەست خۆش بێ. دیسان سومەکەن مام زادی. ئێ؟ کاکە دیسان تو دەست بۆ کلاوچی ئەم باوەڕ نەدەکرد. دیسان چینێ؟ ئێ پارەکەی نەدامێ بە کلاواتەکی بەڕێ کردم هەندێک پارەشی لێ وەرگرتم. وەڵا. وەکی جارانی پێشترێ. وەڵای لە نیوچەوانی ئەو خەریکە ئیفلاس دەکەم. عیلاجی جادر لای منە. چاکە بخۆ. کورە ئەوەی ڕۆژێک کەس بە منت گۆ گۆتن وەرە دەمانچەت دامێ بڕۆ دەچین گۆتم دەیکوژم بەس وەکی دەگەمەوێ دەرێ سحرم لێ دەکات. بۆ ماڵت ئاوەدان چووینەوە بۆ قەرز چووین 200 هەزاری کەیشی بە قەرزدار. ئەرێ بەخوا ئەخە بەخۆشی بیدایە 200 هەزار بوو هەر خەرچیم داوە جارەکە یە جارەکە هەتا گەیشتە 3 ملیۆنی. زەلامە کوشی تا ئەگەیوێ گەیشتەوە عەفوو دەکەی پارەیەکەیشی لەبەرەتیە. ئێستا حەلەکەی چییە؟ حەلەکەی لای منە ئێستا ئەو چا ئەخۆین عیلاجێکیەکەی چووینەوێ. یاڵا با زوو چاکەی بخۆین. چاکە بخۆ ئەی باش بەسەر چاو. ئەمە جارێک کو دەبی. شلونك؟ لا شلونك يا حال انت ليش تاخرت؟ والله اني بالايش ايش تصل كد مو مالي ميوانك ما تام ميوان بريك كرديا إيه؟ هل همش بيرا دقم وين؟ اني والله وين الفلوس لا؟ ها؟ جبتها؟ فلوس إيه؟ مشكلة مانيا لا، شلون؟ وشنو مالي؟ إيه؟ على كم لو داني خبر ئەو پارەم دۆ یاڵە زووە. كل وقت هندي كل تو كل تو سري اتوت كت هاد كت ناوني او اموزاي ننشي بابير ما هو ئامۆزای ئاشتیە تو؟ اموزاي ننشي بابير ما ادي كو او ها شنو ها شنو؟ او آه هذا باركيتو لكن انت لا انت يا؟ اه لا وين فلوسي؟ یەک دەقڕاوە ئێ. ئەوە دەزانین چەوە ئەمە لەوێندە وەڕسێکی زۆر مالۆمایتەوە ئێستا کە هاتێ دەرێ جادر با بچین ئەو پارە بینەوە قەناعەتە بی دینارم پێ نییە بچمە گەراجی پێ بچمە بەسڕایە لۆ تو داکت عەرەبە یان بابت عەرەبە؟ وەرە ئەمە نەنچی دا نەنچی داپیرم عەرەب وەخت خۆی ايه احنا عرب ئەدی ئێستا پارەم پێ نییە بچمە بەسڕا دەفەرم ئەو هەموو پارە بچ بینمەوە بۆ لەوەندی هاتی فەقیری ئەدی کاک پارەم پێ نییە ئێستا بچم من نازم نازم بچم بچم پارە لە چیە بۆ گرم ئێستا لێکوانە وەڵای کەس نە پارە لێوەگری. پێتە پارە تو وەڵای پێمە بەس کورە تۆ. تۆ کە دینە دایمەوە. دەچم دەچم دە پارەکەی هەموو دەیمەوە فەقری لۆندی هاتیە. یەڵا نڕۆ. 30 هەزارەکەم دێ دەچم دەیمەوە. یاخوا الله بخير الله بخير ئێستا کە دەچینەوە مارێ پارەکەم لە مارێ هەموو دانای. موجود؟ هیچ خەمە. یەڵا نڕۆ. چەند دەبێت؟ 25 ەکەم دێ زۆر باشە 25. دەیمەوە حسابی ڕاگرە. هیچ خەمە نەبی. زیادیشی دەدەم. ماشەڵا ڕەزیلیشی جارێ نەتگوت چێ شەرغەمە چی بخۆ. کورە میوانەمات ئێوە زەلام کوژەوە. ئەوە زەلام کوشتن و کێشە کوشتن لەکردن وە چیەکە ئەوە؟ کوشتی وایە. کورە تو نا هذا يقول انت والله خوش ولد. اشكرك اشكرك بارك الله. خوش ولد. اري والله. اي والله يبين يبين. سەرچاو سەرچاو يلا دیالە با بڕێ باشە وين پارەکەی توم لەکەن ئەو برادەری دانایە لا والله آه گوتمان گوتم تو بڕۆ پارەکەمان لەو بینەوە مارێ ئەمە جوازە چنەوە مارێ والله ما افتهمت كل شيء يلا بابا تعال اخوي كل شيء ما افتهمت يلا يلا تعال يلا كل شيء ما افتهمت والله ما مشكلة بس انت قبارك ما في وين اني ممنون والله انت يا الله بسم الله تفضل تفضل وين افضل وين افضل يا اخو الله بخير اخي ما يخالف حرب البصرة حتى هنا انا هوليري يا اخو بخير بس تبصر هسه ما ادخل تواليت اروح اروح بالتواليت ايه كرات وعدلات فيها إيه؟ يا اخو بخير ماري من ماري مني هذا ما بيتك بيتك بالبيتك انت انت بيتك مو بيتك مال اني ايه حسابك بالبيت انت دي افتحها يا معود هسه اروح بالتواليت تواليت إيه؟ محمود إيه؟ ما تتذكر يا حجي انت عيب عليك افتحها راسته إيه؟ اني مو سعد مال ايه اني مو سعد مال راس انت يعني شنو استاذ صاحب مال؟ آه اني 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 مو سعد مال ايه برامبر انت ايه هسه اروح الجامع لو لا؟ ليش بالجامع؟ اروح التواليت اروح ما اصلي هم يا تواليت كنت دجمني لا لا ما ما افتهمت كل شيء اريد اروح بالتواليت هسه ميزي اي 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 والله حياك الله نفتح يا معود يا والله بخير تعال وين التواليت؟ تعال وين التواليت؟ تعال هذا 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 وين وين هذا هذا بسم الله الرحمن الرحيم زادرة ترماية چی بوو ڕەت بوو؟ کچی هەی بێ ئەرێ والله تارمایی چۆ عاری چۆ ئەتو پارە ناوێ؟ ئێبا ئێوە پارە بڕۆی چۆن پارە بڕۆی؟ یەک چدری تێ ناگەیت و کچێ پارە بە پارە ئەوە بەخۆی پارەی هاتە مارێ تۆ زراوم چۆن زانی جنۆکە بخۆی بە جنۆکە نییە تۆ بڕۆ زۆرێ ئەوە پارەیە پارە ئێ باشە. يا والله بخير الله بخير اشكره والله ارتاحيت شوف بطني شو وجعني والله هوايه اي والله يا يا ربي عافية شنو العافية شنو؟ يعني مرتاحة بالعافية العافية اي والله ارتاحيت كلش ارتاحيت زۆر پێم بڵێ چیوە تێناوە تۆ ئێرە؟ یەکتێ کابرا کە تەدوم لێتم جادە تخوا بم بۆ مارێ یعنی نەهین بۆ مارێ نەوەڵا بۆ نان هەیە بیخۆینێ ما تا توی میوانێکت هێناوەتە سەر جۆراکمان چی لێ بکەم پارەی پێ پارە پارەی چی پێ دەست تەماشای گیرفانەکانی کە بزانە چی تیایە کچێ پێیتێ تو ئاگات لێ ماشەڵڵا مشکە لە ڕقم بێ خوا توش بە توش چ بووە کچێ پێیتی پێ والله یەک دیناری پێ نییە پارەی پێ بووە نەهات لای تو بکەوێ ماشەڵڵاش مشکە لە ڕقم بێ کچێ دێ بە عەسکەر نەبوو نەوەڵا عەسکەر نەبووی عەسکەر بووم ئای بەسرای چی تو کەی بەسرا دیوە کچێ لە عەسکەری زۆر سەیری بوزەدەی بالله ما تقول لي هذا شنو الصيح مالكم؟ ايش بيكم؟ مو مشكلة والله والله اكو مشكلة لا والله مو مشكلة بلا اكو مشكلة هذا تصيح عليه مرتك مرتك تصيح عليك ايش بيه؟ اخاف على مودي انا اطلع والله لا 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 لا, لا. والله لو كان على مودي سماقه هنا ساعة پێی بڵێ پێی بڵێ. سمعت لي تو هاي من دتشي ايش بيه؟ شو لا؟ ايش بيه؟ لا اسمع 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 يقول والله هذا يقول مو سمعت هذا يقول انا عربي هذا يقول إيش بيعرف؟ ما اعرف عربي يقول لو انت جنكي خوش نينا والله بالله انا كان اجيب مره وياي أنت ظالم بس بس. انت جاد ما ما عرفت بيتك بس ان شاء الله منا وغادي اجيبها مره هنا يا أخو الله بس, بخير. بس قول لي فهمني هذا عنده مشكله مشكله مو مشكلة والله عنده مشكله بس مال انت مو مشكلة والله بس انا مشكلتكم ايه انا بالراسي مال انت يقول له. بيدري مال بالانت تقول هذا يقول ايه هذا يقول ايه ايش فيها؟ ايش فيها؟ بالتلفزيون تلفزيون إيه، تلفزيون إيش امي امي هذه تلفزيون بالمالي سلطان لا انا بصيرت حرك تلفزيونه حرك تلفزيون هاليوم هاليوم يخلي يشترون والله يقول پارەم بدێ إيه؟ دەستم تەلەڤیزیۆنی چاڵەکەینەوە ئانیش یقول پارەم پێ نییە إيه؟ پارەکەی تووشم لەکنە لەکنەوە برادرم دانای ئامانەتە إيه؟ دەبی بچم پارەکە لێ دەربی لا لا مس بس والله انا طيب لا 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 والله لا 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 ودعت يا طيب لا. كلام الله وهذا الناصر والعمارة انا طيب والله ارجع ارجع بتقول لي چەند 50000 خمسة يقول خمسة خمسة 50 50. بعيني واحد اثنين ثلاثة أربعة هذا خمسة يا بطن عيني إيه. ئەتەیە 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 ئەتەیە. هەر ئێستا. ژنەکە دەرێ پارە پێ نییە ئەوەش پارە بزانە دەرێ دڵی چەند سافە. ئێستا ڕوومە مکیاجێ دەم. دەم بڕۆ دەم بڕۆ. دەم کەچی هی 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 یاخوا الله بخير. الله بالخير شوف حياتي. آه والله. هذا البيت آه. الاطفال آه. يريدون تلفزيون آه. يتفرجون على التلفزيون آه. لو ماكو تلفزيون آه. الاطفال شو يسوون؟ والله تمام. يتعاركون آه. صح لو لا؟ آه. البيت يريد تلفزيون هسه يا حجي جاده جا هسه نروح ناكل كباب اجا كباب مال اربيل انت برسيتا اي والله انا سيا من يلا دعوات دكم إيه. دعواتي مني ما مشكله اوه لا لا مو مشكله بارم بينيا عندي عندي انا عندي لا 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 مو عندي والله عندي لا مو عندي والله عندي وهذا الناصر والعماره آه، لازم ناخذ كباب والله شكرا يقول. والله شكرا يا معود درم مدار ايش ببين لا لا احنا نجيب سفري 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 رحمة الله قوم قوم يا معود يلا اخويا فەرموو کاکە چیتانەوێ؟ تازە لە ماڵێ ئا لە ماڵێ لە ماڵێ ئەتۆ زە قسەی مەکە. بەڵێ لە ماڵە. کورە ئا ئا لە ماڵێ پێویست ناکا لەوی بپرسی لەم بپرسە. دا تۆ لە قسەی مەکە دەگاسکە. ئەوە چم والله بخير يا خوش سري شعبان پۆلیسی لەگەڵ هاتووە. بەخوا بەڕاستی. اخويا ها، شو- هذا شو يقول صار، شو صار؟ هذا يقول بوليس بوليس شرطه؟ اري والله شرطه ليش لا هنا؟ والله هذا بيته ليش؟ لو هو فلوس مال انت بالكويت إيه. زياري زياري فلوس مالتي؟ هذه لو غادي هاتينا لا والله والله توزو خب شاروتو لا عاد فلوسي يمك يم تنطينا دواي دواي انا وانت إيه. حساب الجحيم باشا زين. بقربان لا عاد اروح انا مع باشا، السلامه شوف نبي. لا ما يخالف يا اهلا وسهلا والشرطه جايه علي واني لا اطلع بيها انت لا في أخويا، لا لا أنت لا اخويا إيه. تعال، يلا انت روح انا اروح يا السلامة، الشرطة. اهلا وسهلا شرطة. اهلا وسهلا فرمو كاكستان دبي كورة تعال عمي لا تخاف هذا الشرطة في خدمة الشعب بقرآن هرب هو هو ورق كورة هو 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 والله هذه ادري فرمو كاكا بري فرمو برام وين يسمع بدل مركز ولدي لو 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 مركز يسمع من كاكا تو ئیش ما بدەلێ پێ دەگەی بخۆ لو كاكا زاد سات ساقيتو قوز عندي باري خرشي خوارجا كورة بابا تو إلا وحليتو دبي بجيريتو هندي دقر دقر لمن دا دقا شكال لو كريتو أنا بخوي وتا الشرطة نابني كاكا قلت صار نادمو كورة كاشي من أتوي بلاس بم برام دەیەوە دە قسەی مەکە یەڵە پێش پێوە دێ من هم زارة ديما تو هاي بارم لي وردك وكو دبي كاكا بيقدر یاڵە کاکە دێ بابا كاكا يك دق يك دقة لسان راسي صدق سنة قام دارم دكم باشا دێڵە دەست و بەدەی ولا دوقسە دەکەم دوای ئاوان مەساڵەکەم دەدێ عمری ئەو ئەمنی گیرام سەرم چووە قوڕێ بەس عمری ڕزایەکی ئەو خوا لێ دەکەم تخوا گەمریش نات بۆ تاقیتم پێ بۆ وەزەکە دنیا بلات بۆ تخوا پاشم مێردی دەکەیوە ئەگە مێردشت کرد مێرد بە قەرداران نەکەی ڕزایەکی ئەو خوایەمەیە ڕزان ڕزان کەس خۆی تووشی قەردی نەکا لەو زروفەی قەت قەرد نادێتەوە.